کۆمەڵێک گژ و گیامان هێناوەتە ستۆدیۆ باس لە کاریگەری بەکارهێنانی گژ و گیاکانەکەین لەسەر تەندروستی بە تایبەتتر گەدە و ڕیخۆڵەکان بەگشتی. بە دڵنیایەوە ئەم گژ و گیا بابەتانەی کە ئەمڕۆ لە ستۆدیۆن کۆمەڵێک سوودی تەندروستی تری هەیە بەڵام ئەمڕۆ بە تایبەت جەخت دەخەینە سەر ئەوەی کە ئێمە چۆن بتوانین لە ڕێگای بەکارهێنانی ئەم بابەتانەوە بتوانین تەندروستی گەدە و ڕیخۆڵەمان پارێزین. بۆ ئەوەی کە باشتر لەسەر ئەم بابەتانە زانیاری وەرگرین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە زۆر بەڕێز کاک هاوراز قادر مەحمودمان لەگەڵە کە بەڕێزیان وتەبێژی کۆمەڵەی ڕۆگناسی کوردستان لقی سلێمانین. کاک هاوراز سڵاو لێبێ بەخێر بێی. سڵاو بۆ ئێوە سڵاوتان لێبێ سپاستان ئەکەم. زۆر بەخێر زۆر سپاس بۆ ئێوە پێش ئەوەی بچینە هەر بابەتێکەوە من بەڕاستی بە ناوی کۆمەڵەی ڕۆگناسانی کوردستان و هەم دەستەی بەڕێوەبردن و هەم ئەندامەکانەوە پێم خۆشە سپاسێکی زۆر زۆری بێ پایان بکەین بۆ کەناڵی کورسات کە هەمیشە ڕوەکناسەکان و گیادەرمان و یاخود حەکیمانی بواری پزیشکی ملیان لە بیر بووە و لە زۆربەی دەرفەتەکانی ساڵدا و لە ڕۆژانی جیاوازدا ئەندامەکانی ئێمەیان بەسەر کردۆتەوە کە ئەمە بۆ ئێمە جێگەی شانازی و فەخرە کە شان بە شانی پزیشکەکان و شان بە شانی وڵاتانی تر گرنگی ئەدرێ بەم بوارە سپاس بۆ ئێوە دووبارە. زۆر زۆر بەخێر بێن سوپاس بۆ ئێوەش کە هەموو کات لە خزمەت ئێمە و بینەرەکانمانا بوون ماندوو نەبن کاک هەوراز پێم خۆشە باسێکی ئەوە بکەین ئایا ئەم گیانەی کە هەیە ئەتوانرێت لە ڕێگای بەکارهێنانی گیاکانەوە تەندروستیمان پارێزین یاخود بە جۆرێک تر باسی کەم گرنگی بەکارهێنانی ئەم گیایانە چییە بۆ تەندروستی؟ کاتێک کە ئێمە پەل بکێشین بۆ ڕووەکەکان بۆ بەکارهێنانی و دڵنیابینەوە لە چۆنیەتی بەکارهێنانەکەی یاخود بۆ سوودی هەیە چۆن ئەم کاریگەریانە دروست دەکا بێگومان ئەبێ ئێمە ڕەچاوی ئەوە بکەین کە بەبێ حیکمەت خوای گەورە ئەم گوڵ و ڕووەک و دار و دەوەنەی کە لە دەورمانە بێ حیکمەت نەڕواوە وەکو خۆی خوای گەورە ئەفەرمێ لکل داء دوا هیچ دەردێ بێ دەرمان نییە و خۆشی لە قورئانەکەیدا ئەفەرموێ کە مەسەلەن باس لە ڕەشکە کراوە، باس لە هەنگوین کراوە، باس لە زەیتون کراوە، کەواتە ئەمە قسەیەک ناهێڵێتەوە بۆ ئێمەی مرۆڤ کە بەو زانست و عیلمە کەمەی هەمانە لە چاو خوا خۆیا بڵێین بۆ؟ بەڵام ئەوەی کە ئەمێنێتەوە لەسەر ئێمەی مرۆڤ بە دوای توێژینەوەکانا بگەڕێین بزانین ئایا توێژینەوەیان لەسەر کراوە و ئایا چ مادەیەک هەڵەگرێ، چونکە هەر یەکێک لە ڕووەکەکان بە وشکی یاخود بە تەڕی یاخود ئەو کاتێک کە ئەکرێ بە زەیتێک یان بە سرکەیەک یا بە هەر شتێکی تر بێگومان کۆمەڵێک مادە و ڤیتامین و کانزای گرنگ لە خۆ ئەگرێ یاخود کۆمەڵێک پێکهاتەی گرنگ لە خۆ ئەگرێ کە ئەمە یارمەتیدەرێکی زۆر زۆر باشە بێ بۆمان و تەواوکەرێکی خۆراکی زۆر زۆر گرنگە بێ کە جەستە پێویستی پێیەتی، لە هەمووی گرنگتر کە پێم خۆشە ئەمە تەرکیزی بکەینە سەر هاوڵاتیان بزانێ کاتێک ئێمە ئەڵین مەسەلەن پرتەقاڵێک ڤیتامین سی تیایە لە بیرمان نەچێ خودی ڤیتامین سیەکە لە ناو پرتەقاڵەکە وجودی نییە هەتا داغڵی لەش نەبێ کاتێک کە داغڵی لەشمان بوو ئەو مادانەی کە لە لەشایە ئەو ترشەڵۆکانە ئەو ئەنزیمانە کە ئەڕژێ بەسەر پێکهاتەی ناو پرتەقاڵەکەیە خوای گەورە وای خوڵقانوە کە ببێ بە جۆرێک لە ڤیتامین مەسەلەن ئەڵێین ڤیتامین سی. ئینجا باشە کاک هاوراز زۆر جوانت شی کردەوە شتێک هەیە وەکو ڕونکردنەوەیەک ئەیەم بە بینەرەکانمان بەردەوام کێشمەکێشمێک هەبووە لە بەینی ڕۆگناسان و پزیشکانە باش یانی پێم خۆش نەبوو باسی کەم بەڵام بۆ ئەوەی زۆرم پێ خۆش شتێکم بوو بە کاک. خەیاڵ هات بۆیە پێم خۆش بوو باسی کەین کە قسەت کرد هەر ئەم دەرمانانە نین هەر ئەم گیایانە نین ئەبن بە دەرمان و لە دەرمانخانەکانا من ئەفرۆشرێ. لێرەوە زۆر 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 سڵاوێکی گەرمم هەیە بۆ ئەو پزیشکە بەڕێزانەی کە دان بە واقیعێکا ئەنێن ئەویش بابەتی طبی نەبەویە و چارەسەرکردنی نەخۆشەکانە لە ڕێی خواردن و بڵێین چارەسەرە میلیەکانەوە. کاتێک ئێمە ئەڵێین چارەسەری میلی ئەم چارەسەرە چارەسەرێکی نەتەوەییە دەستکەوتێکی نیشتیمانیە ئەگەر هەر کەسێک لێی ڕابکا ئەوە بە ڕاستی دوژمنایەتی نەتەوەکەی خۆی کردووە. چونکە هەر لە سین و لە ئێران و لە تایلەند و لە هەر وڵاتێکی ترەوە بیگرە، بەریتانیا کە ئێستا یەکێکە لە وڵاتە زۆر پێشکەوتووەکان لە دەرمانە، کێشمەکێشم و شەڕی هێشتنەوەی مێژووی پزیشکی میللیەکەی خۆی ئەکات. کە نەتەوەی کورد یەکێکە لە نەتەوە زۆر دێرین و کۆنەکان کە لە بواری چارەسەرە ڕۆکیەکانا کاری کردووە و بە ئێستاش و لە ماوەی ڕابردووە لە ئەشکەوتی شانەدەر کە کتێبێک دۆزرابووانێ باس لە چارەسەری سروشتییەکە. ئێمە ئەگەر وەمان هەبێ تاوان نییە لە هەر پلە و پێگە و پۆستێکا بین دژایەتی بکەینەوە. ئەوەی ئەمڕۆ کە دژایەتی پزیشکی ملی و گیادەرمانییەکان ئەکا تەنها یەک خاڵە ئەویش فێر کراوین چۆن پارە پەیا بکەین. بۆی ئەو لاش ڕەت نەکەینەوە ئەمەی نا ئەمەی کە نا نا من ڕەتکردنەوەکە ناڵێم یەک شت هەیە من بۆی بۆی ڕەواج بین بە بابەتەکە بەڵێ یعنی لە سەردەمی کۆرۆنایە هەموومان کەس و کارمان لە دەرەوە هەبوو یعنی یان بە جۆر لە جۆرەکان سەفەرێکی دەرەوەمان کردووە لەوێ دەرمان نانووسرێت بۆ مرۆڤ تا زۆر زۆر پێویستی نەبێت ئەڵێ من ئەم مەوادە کیمیایە نایەم بە تۆ بیخۆی هەتا زۆر زۆر نەگاتە یەقین بەوەی کە تۆ زۆر زۆر پێویستە یا پێت ئەڵێ بڕۆ پارستۆڵێ بخۆ یان لە کاتی کۆرۆنا وتراوە پرتەقاڵ بخۆ پرتەقاڵ بخۆ شەربەتی پرتەقاڵ بخۆ یەک شتی تر مەخۆ یانی بۆ لەم کاتانەی واین بۆ لە کاتی ترا بیر لە بابەتی تر خۆی بکەینەوە. ناهەقیان نییە هەندێک جار کۆمەڵە کەسانێک هەن بە ناوی سروشتیەوە تیجارەت ئەکەن و کاری هەڵخڵەتاندن ئەکەن کۆمەڵە کەسانێک هەن شتێک لە ناو دەروونیانا بوونی نییە بە ناوی ویژدانەوە پەل ئەهاوێژن بۆ ئەو شتێک کە سەرنجی خەڵک ڕائەکێشێت ئەمە وا ئەکا تەڕ وشک پێکەوە بسووتێ ئەگینا ئێمە پزیشک نین و ناتوانین کاری پزیشکەکان بکەین بەس ئەتوانین خزمەتی هاوڵاتیان بکەین بە تەواوکەرە خۆراکیەکان لە ڕێی ڕووەکەوە. زۆر باشە دەستت خۆش بێ ئینجا کاک هاوراز ئەمڕۆ کۆمەڵێک شتت هێناوە بۆ ستۆدیۆ دەست خۆش بێ ماندوو نەبی ئینجا لەبەر ئەوەی ڕەشەبای هەیە بۆیە نەما خستۆتە قاپەوە هەر لەمانەیە دامان ناون ناوی چێ نانێزانم من کڵاوی بەڕۆی زانم ئەخە کڵاوی بەڕۆ ئەوە چی پێڵم بە لاڤاندەرە کوردی ناوی ئەیزانم هەیە. خوازم تە خەرنوو خەرنووکە خەرنوو خەڕنووبی شتێکی ترە خەرنوو وەڵا خەڕنووبیش مهمە. عەفوم کە ئەمە کە جەوتی پێڵم ئەمانەیە بەڵێ کڵاوی بەڕۆ جەوت. بەڵێ ئەمە کە کڵاوی بەڕووە هەم خودی بەڕووەکە باشە هەم کڵاوی بەڕووەکە بەشێکی زۆر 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 گرنگی چارەسەرن و لە مێژووی تەواوی چارەسەرە سروشتیەکانە بەکار هاتووە. بۆچی باشە ئەمە؟ هەم دەرەکی بەکار هاتووە و هەم ناوەکیش بەکار هاتووە. ئەمە هەڵگری کۆمەڵێک مادەی زۆر زۆر گرنگە لەوانە کە ئێستا لێرە بۆم ئاماژە پێکردن تانیک یەکێکە لە مادەکان تانیک قابیزە توندکەرەوەیە واتا هێنەرەوەیە لە کۆندا دوور لە ڕووی بینەران و جەنابتان پێستەی حەیوانیان خستۆتە ناو ئاوی ئەم جەوتەوە وای لێکرۆ تورت کراوەتەوە یارمەتیدەرێکی زۆر زۆر باش بووە بۆ ئەوەی کە پاک بێتەوە لە هەر پیسی و بەکتریا و میکرۆبێ تیایە ئەگەر لەسەر تەوەرەکەی خۆمان قسە بکەین بۆ من بۆ کڵاوی بەڕووم بۆ هێناوە گەدە و ڕیخۆڵە چ کڵاوی سوودێکی هەیە؟ بەڕوو لەبەرەی ئەو مادە تانیکەی تیایە یارمەتیدەرێکی زۆر باشە بۆ کەسانی تووشی سکچوو نەبن و بەتایبەت لەم وەرزەیا و لەم جەژنەشا بۆ کە مناڵیش دەبێت ئەمە کاک بێگومان ئەبێت. هەوراز چۆن چۆن بخورێت؟ بەکارئەهێنرێت؟ شێوازی خواردنی کڵاوی بەڕوو بۆ کەسانی کە سکچوونیان هەیە، قەبزن یاخود نەزیفن لە خانمانە ئەتوانن بیکوڵێنن و ڕۆژی دوو بۆ سێ جار پێش نان خواردن باسی کەسی کامڵەکەین کوپێک تا پەرداخێک ئاوی کڵاوی بەڕوو بخواتەوە سوودێکی زۆر زۆر باشی لێ ئەبینرێ یارمەتیدەر ئەبێ بۆ گەڕانەوەی بڵێین نەهێشتنی سکچوونەکە بۆ وەکو ئەو مادەی کە تیایەتی شتێکی کەشمان هەیە ئێمە جۆری میزاجمان هەیە میزاجی مرۆڤمان هەیە کە بەسەر چوار جۆرا دابەشە بێت چوار تەبعمان هەیە بێگومان خواردنەکانیش میزاجیان هەیە کاتێک کە یەکێک سکچوو نەگرێ تووشی ساردی و تەڕی ڕیخۆڵەکانی بووە و هەرس نەکردنی خواردن بووە تەمبەڵی ڕیخۆڵەی بووە ئەم مادەی کە لەم جەوتەیایە میزاجی بە پێچەوانەوەیە گەرم و وشکە. ئەم وتمان سکچوونەکە سارد و تەڕە ئەم گەرم و وشکە هاوسەنگی ئەکا ڕیخۆڵەکە و یارمەتیدەرە بێ بۆ زووتر چاکبوونەوە و بۆ ئەوەی کە ئەو کەسە شێوازی ئامادەکردنەکەشی وەڵا با باس بکەین شێوازی ئامادەکردنەکەی چۆنە کاک هەوراز؟ مەسەلەن ئەتوانین دە کڵاوی بەڕوو بکەیتە ناو قۆریەکەوە یەک پەرداخ ئاوی تێ ئەکەین کە کوڵاو تام و ڕەنگێکی باشی یایەوە ئەیپاڵێویت و ڕۆژی دوو بۆ سێ جار لەم بە کوپ لەم ئاوە ئەخۆیتەوانێ بە شێوازێکی تریش ئەتوانین پاودەر بە شێوەی پاودەر تێکەڵی یان هەنگوین بکرێ یان بنێشتە تاڵ بۆ قۆڵۆن بۆ برینی گەدە سوودی لێ بینراوە. کەواتە ئەم بێگومان ئەم زانستەی ئێوە قسانەی زانستێکی تەواوکاریە لەگەڵ زانستی سامێ پزیشکیە بیزەبت ئەوە وانیە؟ بڵێم ئەمانە کەواتە سەلمێنراون کە کاتێک. کاریگەرییەکی ئەوتۆیان هەیە لەسەر ئەم بابەتە. بەڵێ، کاتێ چارەخوازێکی ئازیز سەردانی پزیشکی کردووە، نازۆرێکی بۆ کراوە، یاخود پزیشک دڵنیای کردۆتەوە لەوەی جۆری نەخۆشیەکەی چییە، ئێمە ئەتوانین یارمەتیدەرێکی زۆر باش بین بە ڕووەکە سروشتییەکان، بە ڕووەکە دەرمانییەکان بۆ ئەوەی زووتر ئەو کەسە چاک بێتەوە و ئاسانتر چاک بێتەوە وەک لەوەی کە بە تەنها پەنا بەرێتە بەر کیمیاییەکان، وەکو لای هەمووان مەعلومە بێگومان. چارەسەرە کیمیایەکان چەند خێران ئەتوانین بڵێین بە قەدەر ئەوەش کاریگەرییەکی خراپ بەجێ ئەهێڵێ لەسەر جەستەیا زۆر جار. باشە کاک هەوراز من بەڕاستی ئەمەوێ زۆرێک ئەم بابەتانە کە پرسیارەکەین هەم بۆ مناڵیش پرسیاری لەسەر بکەم ئەو شێوازی ئامادەکردنەی کە باست لێوە کرد بۆ مناڵیش بە هەمان شێواز ئامادە ئەکرێت و هەمان شێوازی چەنێک ئەبێت بدرێت بە مناڵەکە بۆ ئەوەی مەسەلەن با چونکە باسی بەڕاستی تر وەرزی گەرمایە ڕاستە. سکچوون و ڕشانە و دوور لە ڕووی بینەران لەناو مناڵانە بە تایبەت زۆر باوە بێ. ئەگەر مناڵەکان تووشی سکچوون و ڕشانەوە بوون ئەتوانرێ هاڕراوە یاخود پاودەری ئەمە یاخود هەر بە ساغی جەوت و توێکڵی هەنار بکوڵێنرێت باشە دوای کوڵاندنەکەی لە تەمەنی دوو ساڵ هەتا تەمەنی شەش ساڵتان بۆ باسەکام بە سیسی ئەیدرێتێ باشە. دوو ساڵ بۆ سێ ساڵ تەنها دوو سیسی ڕۆژی سێ جار پێش نان بیدرێتێ لە ئاوی کوڵێنراوی توێکڵی هەنار و ئەم جەوتە کە کڵاوی بەڕووی پێ ئەڵێن لە سێ بۆ شەش ساڵ تا سێ بۆ چوار سیسی تا پێنجیش ئاساییە بیدرێتێ. باشە ئەمە باشە. هەموو جارێک بۆ ئەوەی کە بیەی بە مناڵەکەت ئەبێ بە fresh ی ئامادەی یاخود من بەیانی ئامادەم کردووە تا بە ئێوارە fresh ی ئەتوانم نەخێر بۆ بە نمونە؟ fresh ی باشترە وە بیریشمان نەچێ هەندێک حاڵەتی سکچوونمان هەیە کاتیە وایە. کاتیە جەستەی و خۆی پاک ئەکاتەوە مەسەلەن ئەگەر کەسێکی کامل لە ڕۆژێکا سێ تا چوار جار توشی سکچون بوو دوو ڕۆژی خایەن با لێی گەڕێ دەرمانی بۆ نەخوات ئەمە پاکردنەوەی جەستەیەتی. زۆر زۆر باش باش. ئەی بە ڕۆکاڵ بەیتە ناو خەڵوزەوە بیخۆی. زۆر خۆشە. ئەوە با خۆشە هیچ هەمان سوودی هەیە یان؟ بێگومان کۆمەڵێک کانزای بە گرنگ لە هەم بەڕووەکە و هەم لە کڵاوەکەیا هەیە سوود لە کانزا قورسەکانی ناوی ئەبینین کە بەشێکی قۆڵۆن یارمەتیدەرێکی باشە بۆ هەڵمژینی کانزاکان، بەڵام کەی؟ کاتێک تەڕی لە ڕیخۆڵەیا زۆر بێ، ئەویش بە خواردنەوەی ئاوی زۆر. زۆر باشە. زۆر زۆر باشە ئێ با جگە بەڵاڵوک لەوە. بەڵاڵوک وانیە؟ ئەمەیان؟ بەڵاڵوک؟ نا ئەمە ڕەگی بەلەک یاخود شیرین بەیانی پێی ئەوترێ. بەڵاڵوک نیە؟ نا نا. جیاوازە لە بەڵێ بەڵاڵوک؟ بەڵێ بەڵێ. تخوا خۆ پیشانە ئێ بە حسابم بەڵاڵوک ئێ بۆ زانیا ئاری. وەڵا هیچ بەڵاڵوک نازانم نزیکن لە یەکەوە. نزیکن لەبەرئەوەی هەمووی بڵێین ڕەگ و دارە. دارە. باشە. بەڵاڵوک چڵە ناسکەکان بەکارئەهێنرێ کە ئا. لەسەرەوەن. ئەمە شیرین بەیان ڕەگە بەکارئەهێنرێ. شیرین بەیان. باشە ئەم شیرین بەیانە بەدەر لەوەی کە کۆمەڵێک سوودی زۆر ناوەکەشی خۆشە. باشی شیرین بەیان. شیرین هۆڕمۆنی بەیان. بەڵێ کۆمەڵێک سوودی زۆر باشی هۆڕمۆنی لە خانمانا ڕێک ئەخات، مادەی سابوونین لەم ڕەگەیا هەیە، باشە. ئەو کەسانەی کە وەڵا ئازاری دووسێ گەدەیان شڵ هەیە. دەرکە کاک ئاوراز وابزانم ئەویان با نایبا بۆی لە کامێرەکەوە بە جوانتر ببینرێ بۆ بینەرەکانمان هەر لە بەدەستەوە بێت با ئێ بینەرانمان جوانتری بینن. ئەمە زۆر شیرینە پێم باشە. خۆشە یەک سڵی پشکۆلە لێکەنەوە بیکەنە دەمتان بۆی بزانین کە چ تامێکی شیرین و خۆشی هەیە ئەمە هەم مادەیەکی بڵێین زۆر شیرینە. سابونینی تایە و هەم کۆمەڵێک کانزای تایبەت لە خۆ ئەگرێ وەکو وتم بەدەر لە تامە شیرین و خۆشەکەی کە بۆین دەمی ئیزعاجت خۆشەکە. ناکا بەڵێ بە تەئکید کوڵێنراوی ئەمە یاخود عەرەقیات ئاوتکەکەی سوودی لێ ئەبینرێ بۆ ئەو کەسانەی بەکتریای گەدەیان هەیە و بۆ ئەو کەسانەی کێشەی تەشەنوجاتی گەدەیان هەیە توانای هەرسیان باش نیە و تەشەڵۆکی گەدەیان باش نییە. زۆر شیرینە کاکە. زۆر زۆر بەڵێ شیرینە. بەڵام ئەو کەسانەی کە شەکرەیان هەیە و یاخود بەرزەفشاری خوێنیان هەیە زەختیان بەرزە بێتەوە باشتر وایە پارێزی لێ بکەن. نەیخۆن. بە تەئکید نەیخۆن. زۆر باشە ئێ. یەکسەر دەرێ بێ نایەوە ئێ. کاک هەوراز ئەمەیان چییە؟ ئەوەیان چیتە چی؟ بەڵێ ئەمەیان لاڤندەرە. ئەمەیان گوڵی لاڤندەرە. میزاجی ئەم گوڵە گەرم و وشکە. باشە. باشە و کۆمەڵێک زەیتی عەتری لە خۆی ئەکرێ. کاتێک کە ئەمە ئەکرێ بە شێوەی عەرەقیات ئاوتک لە کارگەکانە یاخود کەسێک لە ماڵەوە بیکا دڵۆپە زەیتەکان لەسەر ڕووکاری ئاوەکە ئەبینرێ. باش. مادەی کاریگەری ئەمە لە زەیتەکەیەتی. موهەدیەکی ئەعسابە کاریگەریەکی زۆر زۆر باشی هەیە لەسەر ئەو کەسانەی کێشەی قۆڵۆنی عەسەبیان هەیە. چۆن بخورێت؟ بە شێوەی چا، یەک کەوچکی چێشت ئەکرێتە ناو کوپێکەوە، ئاوی زۆر گەرم ئەکرێ بەسەریا و سەری دائەپۆشرێ. دوای ئەوەی تام و ڕەنگی یایەوە ئیتر لە پێنج خولەکا بۆ دە خولەکا تۆ ئەتوانی یان تامی شیرین کەی بە هەنگوین یا بە سادەیی خۆی بخۆیتەوە. بۆنی ئارامکەرەوەی. خۆشە ئەوەش کاک بۆنیشی خۆشە بەڵێ زۆر زۆر لاڤندەر ئەسڵەن لە زۆربەی بۆنەکانە بەکار ئەهێنرێ بۆنی ناوماڵە بۆنی خۆمان ئەو شتانە ئەم لاڤندەرە کاتێک ئەی خۆیتەوە لەبەرەوەی قۆڵۆن ڕاستەوخۆ ڕەبتی بە مێشکەوە هەیە دەستگای هەرس ڕاستەوخۆ پەیوەندی بە زاکیرەی مرۆڤەوەیە کاتێ ئێمە سترێس بین خەمۆک بین خەومان باش نەبێ سیستمی هەرسمان تێگەچێ باش. بە خواردنی گوڵی لاڤندەر لەگەڵ بابونە گوڵی بەیبون بەڵێ با ئەوە دەست بەڕێزتانەوە بێ پێکەوە هەردووکیان بەهۆی ئەو دژە بەکتریانەی هەیانە. واتە بێ هەردووکیان تێکەڵ بکەی یان. پێکەوە بێ باشترە. باشترە. پێکەوە بێ باشترە. باشە. یارمەتیدەرێکی زۆر زۆر باش ئەبێ بۆ ئاسانکردنی قۆڵۆن، گرژیەکانی قۆڵۆن ناهێڵێ، ماسولکەکان نایەڵێ زیاتر گرژ بێ، هەتا لە مێشکا و هەتا لە ئیلتیهاباتیش ناهێڵێ. هەوکردنەکانی ڕیخۆڵەش نایەڵێ بە حوکمی هەبوونی گوڵە بەیبوونەکە. ئەمانە خەو نازڕێنن؟ بە پێچەوانەوە. بە پێچەوانەوە چاکێکن؟ خەوت ڕێکئەخاتەوە. بەڵام وا نا بە خواردنی ئەگەر دە کوپیش بخۆی یەکسەر بتخەوێنێ نەخێر خەوت ڕێکئەخاوە کەسێکی ئاسایی کە خەوتێچیتە قوڵایی خەوەوە بە ئارامی و بە مێشکێکی هادئەوە. زۆر زۆر باشە ئه. جگە لەوەی کە وەکو وتمان گوڵە بەیبوون ئەنتی بەکتریایە، دژە ئیلتیهاباتە هەم بۆ میزەڵان و هەم بۆ ڕیخۆڵەکان. ئەمە ئەو گوڵەیە کە ئەمانەش دەهێنین ژن ناهێنین سپی بوو ناوەکەی زەردە وانیە؟ بالضبط. ئەوە بۆ بزە بینەران ئیتر نازانم نازانن لە ئاخیرا تۆ ئێمە ئەمانەش هێنابێتێ یان دەهێنین نا. یا دەرەچم یا دەرناچم ها هەرکە و بالضبط. بە پێی ئاری بۆ ژنهێنان کردووتە؟ بەخوا بۆ ئەوە ژنهێنان کردوومە وەزم بۆ سەعیش کردوومە وەڵا دەرەچم منەوە بۆ دەرناچم. دەرچوون زۆر کردوومە من دەرەچم دەرناچم بەس. بەس نەمزانی ئەوەنە سوودی هەیە خۆی ئەخورێ وانیە جگە کاک لەوەی هەوراز؟ لە ئاخیرا ئەگەر بڵێی دەرەچیش دەرەچم و یا ژن هێنم سوودی هەیە بە تەئکید بۆ ناوسکیش سوودی خۆی هەر هەبووە. ڕاستە وایە. باشە ئەمە بە فرێشیش لە بەهارانا پێم وابێت زیاتر هەیە وانیە؟ من مانگی لەگەڵ چوار. هاوڕێکانمان هەر کات چووبینە هەر باخێکەوە هەر جێگەیەک بۆ گەشت و سەیران و کۆبوونەوە نەک هەر گوڵە بەیبوون یاخود هەندێک لەو ڕووەکانەی کە ئێمە ئاشناین پێیان تەنانەت گەڵای قۆغ و قەیسی و ئەوانەش ئەکەین بە چاوەی خۆی. ئەیکەن بە چا. ئەنە بۆن و چایەکی بەرامێکی مشەکەل زۆر دروست خۆشی ئەکەین و ئەبێ. ئەیخۆین. مەبەستم زۆر ئەوەیە بە باش. فرێشیش ئەمانە ئەبێ هەر هەمووی خواردنیان بە تەڕیش ئەبێت بە وشکیش ئەبێت. بە وشکیش ئەبێت بەڵام مەسەلەن جیاوازتر لە میوەکان میوە کاتێ وشک ئەکرێتەوە ڕێژەی شەکر زیا ئەکات لە ناوی بەڵام گوڵ و گیاکان ئەو ڕۆکانەی کە دەرمانین کاتێ وشک ئەکرێنەوە مادە کاریگەرەکان کانزاکان ڤیتامینەکان تیای چڕەبێتەوە. زۆر باش باشە ئەوەی ڕۆکەی تر تریان چیە کاک ئەمە سینەمەکی. سینەمەکی. بەڵێ ئەم ڕۆکی سینەمەکیە کە مادەیەکی لینجی تیایە یارمەتی تەبعەن میزاجی گەرم و تەڕە ئەمیش. بۆ ئەوەنە باسی میزاجی ئەم ئێستا لە دوای گیایانە ئەمانە ئەکەی؟ میزاجەکەت بە تەواوەتی تێگەیەنم چۆنە. خواردنی ئەم ڕووەکە هەر کەسێک زۆر زۆر قەبز بێ یاخود نەخۆشێکی هەیە لەسەر جێگا کەوتووە. ئەمە زۆر بەکارئەهێنرێت بەڵێ سینەمەکی. خواردنی یەک کەوچکی زەڵاتە بۆ کوپێ ئاوی گەرم و دواتر بیخۆیتەوە ڕاستەوخۆ لە دوای کاتژمێرێ بۆ دوو کاتژمێر ئەو کەشە ئەو کەسە تووشی سکچوونەکە مادەی ئەنتراکینۆن لەم سینەمەکیە هەیە لە کۆنا حەکیمان باسی سە ساڵ بەر لە ئێستاژەکەین ئەگەر نەخۆشێک بچوایەتە لایەن چارەسەرخوازێ بچوایەتە لایەن مشتێک لە سینیان ئەیایە ئەیان و ئەم هەفتەیە بیخۆ دواتر وەرە بزانم چیتە بۆ ئەگەر کەسێک قەبز بوو دەیان نەخۆشی ڕووی تێکا بەڵام ئەگەر ڕیخۆڵەکانمان پاک بۆوە ژەهر و پیسی لەشمان دەرچوو زۆرێک لە نەخۆشیەکانی وەکو عەسەبی بوون، ژانەسەر، بەرچاو تەڵخی، ئاوسانی ورگ، ێشانی کەلەکە ئەمانەمان نامێنێ و زۆرێک لە شتی تر لەبەرەوەی مانەوەی ئەو پیسیە لە ڕێڕەوی پیسایی مانا و لە بەشی ڕیکتۆم بۆ سەرەوە نەخۆشمان ئەکا و ئەسابمان گەرم ئەکات زیاتر بە پێچەوانەشەوە ئەگەر توڕە بین و بێتاقەت و سترێس بین سیستمی هەرسمان تێگەین. باشە ئەمانە هەر بەو شێوازە ئەخورێن کە تۆ باست کرد یان هەندێکیان ئەتوانرێت تێکەڵی خواردنیش بکرێ؟ لێرەوە ئەمەوێ ئاماژەیەک بەم بە شتێک هاوڵاتیان زۆر تەرکیز بخەنە سەر ئەم نوقتە و ئەم قسەی کە پێیان ئەڵێم هەر کاتێک چارەسەرێکی ڕووەکیتان خوارد بە شێوەی کەپسول یاخود پاودەر یان ئاوتک. کە لە هەندێک ناوچەکان پێوترێ عەرەقیات یا عەرەقگیری دڵۆپێنراوە هیوادارم لەگەڵ سرکەیا بیخۆن لەبەرەوەی مادەکەمان بۆ چالاکتر و فەعالترەکا ئەگەر ئەو کەسە برینێکی زەخمی قورسی ناو گەدەی نەبوو. یانی سا هەموو ئەم ڕۆکانەی باست کرد لەگەڵ لەگەڵ سرکە. سرکەیا بخورێن باشترە. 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 باشترە یانی و لە باتی ئاوەکە تەجروبەشمان زۆرە. تێکەڵی سرکەی کەی. باشترین جۆری سرکەش باش. ئێمە زۆر تەرکیزمان خستۆتە سەر سرکەی سرکەی سێو. سێو. ئێمە بەردەوام وتومانە سرکەی سێو یەکێکە لە سرکە باشەکان شانی وایە باڵی وایە خۆی سرکەکان ئەو مادە ترشەی هەیانە ئەو بەکتریای کە لە ناو خودی سرکەیا وجودی هەیە بەکتریایەکی سوودبەخشن وەک بڵێی کۆمەڵێک جوندی نیشتیمان پەروەرن یەن دوژمن دەرەکەن بەکتریا زیان بەخشەکان لەناوەبەن بەڵام ئەگەر سرکەکەمان سرکەیەکی خورما بێ یان سرکەیەکی ترێ بێ یاخود کە تازە بە تازە لە کارگەکانی کوردستان دروست دەکرێت بە خۆشحاڵیەوە سرکەی زەنجەفیل و زەردەچەوەیە. ئەم دوانە کۆمەڵێک مادەی فەعالتریان تیایە، چالاکتریان تیایە، پۆلی ساکارید یەکێکە لە مادە زۆر فەعالەکانی ناو زەردەچەوە کە کرکومینیشی تێدایە، ئەگەر بکرێ بە سرکە یاخود سرکەیەکی سێومان هەبێ و دوو کەوچکی چێشت بکەینە ئەم سرکەیەوە ڕۆژانە ڕایشڵەقێنین لە کاتی ژەمە خواردنەکانا دوو سەر یاخود سەرێ تا سێ سەر بە پێی حەزی کەسەکە توانای ترشێتی بخوا تێکەڵی کوپێ ئاوی بکەین لەسەر سفرە و خوانەکانمان بە یەقینەوە پێ دەڵێم مەگەر حاڵەتێکی زۆر زۆر قورسی دەزگای هەرست هەبێ گیان قۆڵۆنت نامێنێ. ئەڵێن بۆ چەوری جگەریش باشە وایە بە کاک تەئکید هەوراز؟ یارمەتیدەرە بۆ نەهێشتنی چەوریەکانی ناو خوێن لەبەرئەوەی ڕێگری ئەکا لەو چەوریە زیان بەخشانەی لە ڕێی خواردنەوە ڕیخۆڵە ئەمە هەڵیەمژێت. پێش نان زۆر زۆر بخورێ باشە. یان بە سکی ناشتا و ئەگەر هەندێک ئەڵێ کێشەی شەو کز هەندێک ئەڵێ بەیانی زوو من ئەم بۆ دوو کاتەش خۆم باس ئەکرێ. من بۆ خۆم ئەوەتەی سرکەم ناسیوە دوای ژەمەکانێ خۆم لەسەر تێری. دوای ژەمەکان. ئا چونکە من گەدەم تەحەمولی پێش لەسەر برسێتی تەحەمولی ناکا لە کەسێ بۆ کەسێک شتەکان ئەگۆڕێ بەس باشتر وایە لەسەر گەدەی بەتاڵ نەخورێ لەبەرەوەی تۆ نازانی سووربوونەوەت هەیە ئازارت هەیە برینت هەیە کۆمەڵێک شت هەیە باشتر وایە شتێک لە گەدەیا بێ. ئەمە بۆ ئەگەر ئەم گژوگیایانە لە بە ڕێگەی کەپسولیشە بێت هەر بەو شێوازە بیخۆی باشترە کاک ئێمە ئەگەر هەوراز. باسی کەپسول کەین مەسەلەن مادەیەکمان هەیە مادە تاڵەکانی پێ ئەڵێن ئەم مادە تاڵانە بێنەوە سەر میزاجەکە تەبعیان گەرمە. ئەوم هەر مابوو پرسیار. ئەوە ئەی بە تەئکید وردەکاری لەسەر ئەکەین کاتێک ئەکرێ بە کەپسول ئێستا ئەمە کەپسولێکە بە ناوی ڕیکتۆمەوە دانراوە ڕیکتۆم بەشێکی قۆڵۆنە لە چی پێش دروستکراوە؟ ئەمە یەکێک لە مادە زۆر کاریگەرەکان کە تێم کردووە پێوترێ سەبر سەبر. سەبر مادەیەکی تاڵ و لینجی هەیە باش. کاتێک کە داغڵی ڕیخۆڵە ئەبێ ئەم مادە کەپسولە وردە وردە کەپسولەکەی ئەم جەلاتینە لا ئەچێ مادەکە خۆی لەگەڵ ترشی گەدەیە یەکەگرێت و دواتر بۆ ناو ڕیخۆڵە لە ڕیخۆڵەیا یارمەتی شلبوونەوە و خاوبوونەوەی ڕیخۆڵەکانمان ئەدا و تەڕی ناو گەدە ڕیخۆڵەکان زیا ئەکا و بەکتریاکانیش لەناوە بات. کەواتە تۆوی کەتان، سەبر، ئەمانە یەکێکن لە مادە چالاک و باشەکان بۆ ئەو کەسانەی قەبز و غازاتیان هەیە. بەڵام بیرمان نەچێ هەندێک جار کابرا لاوازە، زەعیفە، هەر ئاز ئاوسانی سکی هەیە، هەر غازاتی هەیە، ئەوا ئەبێ بیر لەوە بکەینەوە کە ئەم کەسە یاخود سەرمای بووە یان زۆر سترێسە. زۆر باشە کاک هەوراز باسێکی ئەومان بۆ بکە هاوکاران ئەڵێن لێی بپرسە بزانە هیچ گژوگیایەک هەیە دژە شێرپەنجە بێ؟ بەڵێ. ناوی چیە و گژوگیا؟ زەردەچەوە خۆی یەکێکە لە مادە زۆر زۆر کاریگەرەکان کە دژی شێرپەنجە کارەکا. زەیتی زەیتون یەکێکە لەو زەیتانەی کە بەڕاستی هەر نەخۆشێک چونکە ئەخر ئەمانە چۆن بەپێی بخورێن توێژینەوە چۆن ئێستا هەموویت بخورێن پێ ئەڵێم باش. بەپێی توێژینەوەکان لە ناو خەستەخانەکانی کوردستان و ئەمەی شێرپەنجەی خۆمانە هیوا. نەخۆشخانەی هیوا بەداخەوە کە ئێمە نزای چاکبوونەوەیان بۆ کەین و هەموومان دڵتەنگین پێیان ئەوترێت لە دە نەخۆشی شێرپەنجە دانەیەکیان ڕیخۆڵەیە. من لێرەوە داواکارم لە کەسوکاریان زەیتی زەیتونیان بەنێ بە کەوچکی چێژ ڕۆژی سێ تا پێنج جار. زەیتی زەیتونی ئەسڵ. زەیتی زەیتونی ئەسڵ. بۆ ئەڵێین سێ تا پێنج جار؟ هەندێکیان ترسناکە ئەگەر توشی سکچون بن. باشە. ئەگەر پێنجار بیدرێتێ لەوانەیە زۆر ڕەوانی کا باش نییە. لەبەرئەوە بە پێی حاڵەتی نەخۆشەکە و ڕاوێژی بە پزیشکەکەی زەیتی زەیتونی بدرێتێ و خواردنی سرکەی زەردەچەوە. ئەمە بۆ کەسانەی کە توش بوون. سرکەی زەردەچەوە لەگەڵ سرکەی خورما پێکەوە تێکەڵ بکرێ و زۆر تەخفیف بکرێ ڕۆژانە لەگەڵ ژەمە خۆراکیەکانا بیدرێتێ کاریگەریەکی زۆر باشی ئەبێت لە بەرەنگاربوونەوەی شێرپەنجەکە. باشە شتێکی ترم بیستووە ئەڵێن شیری گەنم، گەنم بە سەوزی کە بەکار بێنرێت ئەمە دژە شێرپەنجەیە وایە؟ ئەگەر بڵێین تەواوی ڕووەکەکان دژی شێرپەنجە کارەکەن ڕەنگە زیاڕەویمان نەکردبێ هەر لە خورماوە بیگرە هەر لە ڕەشکەوە بیگرە لە شمڵیەوە باسی بکەین لە زەیت و زەیتونەکەوە زەیتونەکە خۆی و زەیتەکەیەوە باسی بکەین لە سرکەوە ئەمەم بیر نەچێ ئاوتکی دووگیا نووسراوە. ئەم ئاوتکی دووگیایە یەکێک لە مادە کاریگەرەکان کە لە ناویایەتی جاترەیە. جاتری کێوی کوردستان مادەیەکی تیژی هەیە، ئەم ماتە تیژە جگە لەوەی پاکەرەوەیەکی تەواوی ڕیخۆڵەیە، ئەگەر سێرچێکی بۆ بکەین لە تەواوی دنیایا باس لەوە کراوە کە کۆمەڵێک دژە شێرپەنجەی هەیە، کۆمەڵێ دژە بەکتریای هەیە، بە یەقینەوە کاریگەری تەواوی هەیە لەسەر ئەو کەڕ و بەکتریایانەی هەر لە دەرچەی دەمەوە، هەر لە ناو دەم و پووکەوە بۆ سورێنچک و بۆ گەدە و بۆ ڕێکە و بۆ ئیتر ناو قۆڵۆن و حەتا دەرچەی کۆم بە یەقینەوە ئیسفادەی لێکرێ بەڵام چۆن؟ سێ بۆ چوار کەوچکی چێشت لەم ئاو تکانە تێکەڵی کوپێک ئاو بکرێ پێش ژەمە خۆراکیەکان. ئەو کەسە کە خواردیەوە پاڵەکەوێ بەلای ڕاست و چەپ و دەما پاڵەکەوێ هەر نیو دەقەیەک کافیە هەری لایک بۆ لەبەرەوەی ناو ڕیخۆ ناو گەدەمان تەقریبەن ئەڵێی قوماشی قەیفەیە بەینی تیایە مولولەی تیایە پێویستە ئەم ئاوتکە بچێتە بەینەکان نەک ڕاستەوخۆ بۆ بەشی خوارەوەی گەدە. زۆر باشە کاک هەوراز بابەتێکی تر هەیە ببورە ئاری زۆر حەزەکەم لەسەر ئەم بابەتە قسە بکەین ئەویش لە سۆشیال میدیاکانە زۆر کات ڕیکلام بۆ زۆرێک لە بابەتە گژوگیایەکان ئەکرێت بۆ نمونە ئەو کەسانی کە کێشی لەشیان زۆرە ئەڵێن لە ڕێگای ئەم دەرمانەوە کار هەمووی لە گژ و گیای سروشتی بەرهەم هاتووە تۆ توانی کێشی لەشت دابەزێنی یاخود دەتوانی کێشی لەشت سەرخەی یاخود ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە لە ڕێگای جۆرێک لە گیا سروشتیەکانەوە ئەوترێت تۆ ئەتوانی کۆنترۆڵی ڕێژەی شەکرە بکەی لە خوێنتا باسێکی وم بۆ بکە ئەم بابەتانە چۆنە ئایا بۆ نمونە بۆ نەخۆشی شەکرە کە باسی ئەم نەخۆشیە بکەین تا ئێستا چارەسەرێکی تەواوەتی نەدۆزراوەتەوە چۆن ئەتوانرێت لە ڕێگای گژوگیایەکی لەم شێوازەوە تۆ لە شەکرە ڕزگارت بێ یاخود کۆنترۆڵی بکەی شتی وا هەیە کاک وەڵا هەر هەوراز؟ من من پرسیارەکە بە بەداخەوە شێوازێکی تریش ئەکەم ئادەی. هەر ئەڵێ بە یەکجاری شەکرە کۆنترۆڵ ئەکەی ئێوە وەکو ڕۆک ناسان تۆ جەنابت وتەبێژی باش ئەوە پێوە تەبعەن شتی وا ئێمە هەیە بەڕاستی؟ کۆمەڵێک ڕێنماییمان دەرکردووە و برایانی قایمقامیەت شایەتی ئەم قسەیەن و ئەو برایانەی کە لە لیژنەکانی ئاسایش و تەندروستیان و پەیجەکەشمان پەیجی کۆمەڵەی ڕۆکناسان شایەتی ئەوەیە کە ئێمە لە ساڵی دووهەزارەکانەوە بڵێین 2015 و 16 و حەڤەوە ئێمە ڕێنمایی دەرەکەین بەوەی کە ئەو شتە قەدەغەکراوانە چین ئەوەی کە لای ئێمە هیچ ڕێگەپێدراوێکی نییە و متمانەمان پێی نییە و داوامان لە ئەندامەکان کردووە بەکاری نێن نەیفرۆشن ڕیکلامی بۆ نەکەن ئەو مادە ئەو بڵێین دەرمانە دەرەکیانەن کە بەبێ quality control داغڵ بوون و لە search ی ئینتەرنێتا هیچ بوونێکیان نییە هیچ بارکۆدێکیان نییە لە عالەمە باشە عادی شتمان هەیە بۆ بۆمان بێت لە پشتە ڕوەکیانە بە تەئکید و حاڵەت هەبووە خودی حەبی شەکرەی powder ی هەڕاو تێکەڵی بە دەرمان کراوە ئەمە کێ زۆربەی ئەو کەسانەی لە دەرەوەی سنووری کوردستانن لە عێراقا بوونیان هەبووە بەس لە دەرەوەی سنووری کوردستانن بەڵام من بەداخەوە جارێکی تر ئەڵێم بەداخەوە بۆ زۆربەی نەخۆشی ئەڵێن موتڵەقەن چارەسەری نییە نانا ئەڵێن موتڵەقەن چارەسەری نییە ئێمە وەکو موسڵمانێک میللەتێکی موسڵمان ئەگەڕێینەوە بۆ ئەو ئایەتەی یەکەم لەحزە باسم کرد ئەی چۆن خوای گەورە ئەفەرمێ لکل داء دواء نعوذ باللە یا خوا ڕاست نییە یا ئەبێ مرۆڤەکە ڕاست نەبێ. حەتمەن مرۆڤ ڕاستە. وەنیە؟ ڕاستە. باش من ناڵێم بەم دەرمانە من شەکرە بن بڕەکەم بەڵام ئەوەی کەوا ئەڵێ بۆ وەزارەتی تەندروستی نایە دەرمانەکەی لێ وەرگرێت لەگەڵ چوار پزیشکی پسپۆڕی دەرمانساز توێژینەوەیەکی لەسەر بکەن و مادەکە فەعالتر کەن و ئیشی لەسەر کەن بەس بۆ کوردستان نەینێرن بۆ دەرەوە چونکە من نمونەم لایە کە پێتان ئەڵێم خەڵکانێکی زۆر هەن باش نەبوون ئەوە لای پزیشکە بەڕێزەکانیش ئەو حاڵەتە هەیە نیواو نیو باشە بێ لە دە نەفەر چوار نەفەر چاکە بێ ئەم حاڵەتە هەیە من خەزوری خۆم یەکێکە لەو کەسانەی کە شەکرەی هەبووە کە دەرمانی سروشتیمان ناوەتێ بە کەپسولیش نەک بە پاودەر پاودەر بە قوەترە لە کەپسول باشە وە کە بوو بە ئاوتر کاریگەری جیاوازترە و بەسترکە ئێستا پشکنینەکەی ماوە کە لە یانزەکانەوە یانزە و پۆینتەوە نەبووە تەراکومیەکەی سێ مانگەکەی گەڕاوەتەوە هات لە دوای خواردنی بۆ چوار پێنج مانگ بەس پارێز لەگەڵی هاتۆتە سەر شەش و نیو باش ئایا وە هەموو کۆمەڵی ڕۆکناسان هەریەکەی چەند نمونەیەکی لایە بەڵام ئەو دەرمانەی پارێزەکەی بکردایە ئەو ڕێژەیە دانابەزی بەڕای تۆ ئەگەر ئەو دەرمانی بەکار نەهێنایە هەر پارێزەکەی بکردایە ڕێژەکەر دانابەزی کاکە وەراز. فەرقەکا بەس بەقەدەر دەرمانەکە نا ئەمە هاوکارێک. ئەم دەرمانە وەکو وتمان تەواوکەری خۆراکی، تەواوکەری خۆراکی چییە؟ من ئەگەر پرتەقاڵ بخۆم بە تەنها مەسەلەن ڕێژەی 2% ڤیتامین سی وەرەگرم باشە؟ ئەگەر هاتوو مادەیەکی کاریگەری پۆدرێکم وەرگرت کە لە پرتەقاڵ وەرگیراوە لە کارگەیەک پۆدر کراوە کراوە بە خوڵاسە ڕۆح وەک بڵێی لە 50 کیلۆ پرتەقاڵ مشتێک درا وەرگیراوە بێگومان بە کەوچکێکی زەڵاتە بە ڕێژەی 50% ڤیتامین سیم وەرگرت. کەواتە فەرقەکە لەمەیە کە ئەڵێی دەرمانی گیایی. بەڵام ئەمەش ناگەیەنێت ئەوەی من بڵێم ئەم دەرمانەم هەیە 100% جۆری یەک و دوو چارەسەرەکە ئەمە غەڵەتە موتڵەقەن. باشە ئەی هیچ بیر لەوە نەکراوەتەوە بۆ نمونە ئێوە لەگەڵ پزیشکەکانا دانیشن ئەم بابەتانەی کە سوودی زۆرە بۆ تەندروستی هەماهەنگی دروست کەن بۆ ئیتر هاوڵاتیانیش بەڕاستی ئەم سەرلێشێواوەی کە سەرمان لێ شێواوە بەڕاستی بتوانین ئێمەش یەکلایی بینەوە لەسەر ئەم هەتا بابەتانە. پار گرژییەک هەر هەبوو، بەرێکەوتنێک هەر هەبوو لە سەندیکای پزیشکانەوە، لە بەڕێوەبەرایەتی تەندروستییەوە، لە قایمقامیەتەکانەوە بەرامبەر بە گیادەرمانییەکان نەک کۆمەڵی ڕووەکناسان. باشە بەڵام بە خۆشحاڵییەوە و من لێرەوە بەڕاستی چاوی یەکە بە یەکەی دەستەی دامەزرێنەری کۆمەڵەی ڕووەکناسان ماچەکەم و زۆر سپاسیانین کە چەترێکیان دروست کرد بە ناوی کۆمەڵەی ڕووەکناسانەوە و دەستپێکی ئەم چەترەش لە سلێمانیا بوو و دەستەی دامەزرێنەرەکەی سلێمانی بووە و زۆرترین چالاکی و فەعالیەتیش لە شاری سلێمانیا بووە و هەر سلێمانیشە جیاکاری کردووە لەوەی کە پزیشکەکان کامانەن یا دەرمانیەکان کامانەن حەکیمەکان کامانەن چونکە بەداخەوە زۆرێک لە پەیج و ئەکاونتە ساختەکان یاخود سەر بە کۆمەڵێک میدیا و لایەنی جیاواز ئەڵێ تەڕوشکە سوتێنێ نازانێ کامە پزیشکە نازانێ کامە گیا دەرمانیە ئێمەی ڕوەک ناس کە پزیشک نین لەناو کۆمەڵی ڕۆگناسانە چەند جارێک سەردانمان کردوون، بە خۆشحاڵییەوە لە مانگی ڕابردووەوە خۆیان پەیوەندییان پێوە کردین لە قایمقامیەتەوە، سپاسی لیژنە هاوبەشەکان و لیژنەی باڵای قایمقامیەت و کاک ئاوات ئەکەین کە دەستپێشخەریان کرد، ئەمساڵ دانیشتنێکی بچکۆلەمان کرد کە داوای نووسراوی هەردوولا کراوە پێکەوە کۆک بین لەسەر کۆمەڵێک خاڵ کە خراپەکان جیا بکرێتەوە، ڕێگریان لێ بکرێ، بەس من لێرەوە بە تەواوی هاوڵاتیان و بینەران و بیسەران ئەڵێین چوونە هەر نۆرینگەیەکی گیایی چارەسەرکارێکی میللی لە یەک خاڵ دڵنیا ببنەوە ترسیان نەبێت لە دەرمانەکە بزانن مۆڵەتی ڕێگەپێدانی کۆمەڵی ڕۆگناسیانیان هەیە. دەست خۆش ئەمە ڕێنمایەکی زۆر زۆر باشە دەست خۆش کاک هاوڕاز قادر. سپاس بۆ ئامادەبوونت و بۆ ئەو زانیاریە باشانەی کە بێمە و بینەرەکانیە. وتەبێژی کۆمەڵەی ڕۆگناسانی کوردستان لقی سلێمانی زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. ئێمە سپاسی ئێوە ئەکەین، ئێمە گەورەین بە بوونی ئەم میدیا دڵسۆزانە، وەکو دووبارە یەکەمەوانێ بە ناوی تەواوی ئەندامانی کۆمەڵەکەمان کە خۆی لە هەزار ئەندامە بینێتەوە و بە ناوی دەستەی کارگێڕی، دەستەی بەڕێوەبردنمان، دەستەی باڵامان و هەر لە دکتۆر کارزان و تەواوی. دەستەکە کە دکتۆرە ساکار و بەڕێز کاک ڕەنج و کاک سامان و کاک محەمەدی حاجی ئەمانە کۆمەڵێک ستافی دەستەی بەڕێوەبردنن لەگەڵمانە ئێمە سپاسی دڵسۆزی و ماندووبوونتان ئەکەین زۆر کە لە سپاس بۆ هەموو ئێوەش. فەقەرە و جومگەیەکی ئەم شارە کۆمەڵەکەی ئێمە و ئەندامەکانتان ئەو بەسەر ئەرکی خۆمانە کەوتووە. دەستت زۆر خۆش بێ زۆر کاکە سپاس هەوراز دووبارە سپاس دووبارە سپاس بۆ سپاس. ئێوەش. مەمنوونە بی.